بۆ بە عادەتیش ئێمەی مامۆسایان بەهاران ساڵێک جارێ باسێکی ژینگە پارێزی ئەەکەین. بەڕاستی ئەوە خراپە. ژینگە پارێزی تەنها لەو دوو مانگی بەهارانی ئینسان ژینگە بپارێزێت. ژینگە پارێزی سەقافەتە ڕۆشنبیریە ئەبێ لە ماڵە منداڵ چۆن فێری قسە و فێری هەڵسوکەوت و فێری دانیشتن و فێری خەوتن و فێری نانخواردنی ئەەکەین ئەبێ لە ماڵە فێری ژینگە دۆستی بکەین منداڵەکانمان لە ماڵە. ژینگەیان خۆش بوێ لە ماڵە، بێ فێری ژینگە دۆستی بکرێ منداڵ لە ماڵە. ئەڕاتە کۆڵان چۆن مامەڵە ئەکا، لە قوتابخانەکەیە چۆن مامەڵە ئەکات، لە کۆڵانە چۆن مامەڵە ئەکات، لە ماڵە چۆن مامەڵە ئەکات. کاتێک لە ماڵە ئێمە منداڵەکەمان فێر ناکەین، چکلێتی ئەخوات و بەرگی چکلێتەکە لە ناو ماڵە فڕە ئەدات. مەساسەیەک ئەخوات و داری مەساسەکە لە ناو ماڵە فڕە ئەدات. شتی یاریەکانی لە ناو ماڵە یاری پێکات و کاتێک یاریەکەی تەواوە بێ هەروە بەرەڵای ئەکات و وازی لێ ئەهێنێت. کاتێک جێگای خەوتنەکەی پاکوتەمیز ڕێعایەت ناکات و نایپارێزێ، ئەم منداڵە هەل لەیراوە فێرە بێ نازانێت کەسێکی ژینگە دۆست بێت. هەل لە ماڵە ئێمە ئەسباب و هۆکارین کە ئەم منداڵە فێرەکەین نازانێت ژینگە پارێزی یعنی چی، پاکوتەمیزی و پاکوخاوێنی یعنی چی. ئەبێ هەر لە ماڵەوە ژینگە دۆستی لەوێەوە منداڵ فێر بکرێ. نابێ فێر ببێ کاتێک چنوورەکە مۆتەکەی ئەخوار لە کۆڵانە هەر یەکسەر بەرگەکەی لێ بکاتەوە لە ناو کۆڵانە ئافڕێ بدات. ئەبێ باوکو دایک فێری کات هەڵی گرێت. فێر ببێ ئەم شەخەڵە هەڵ بگرێ، لە ماڵە هەڵی بگرێ، کۆی بکاتەوە. ژینگە دۆستی وەکو وتم هەر لە ناو خانەوادە و لە ناو ماڵ و لە کۆڵان و لە قوتابخانە منداڵە بێ فێر بکرێ. لە فەرمانگەکان ئەوانەمان گەورەی نەوتانیان لە فەرمانگەکانە ئیشەکەین کارەکەین شەردەوەنیە کارگوزارێک ئەوەتانێ لە فەرمانگەیەکە ئیتر منیەک لەوێ مۆزەفم هەرچی شەخەڵ هەیە فڕێ بدەم بۆچی وەڵا کارگوزارێکی ئەو پاکی دەکاتەوە. ئیشی ئەوە وەزیفەی ئەوە فڕێ دەبا ئەو پاکی بکاتەوە، یا لە قوتابخانە، لە فەرمانگا، لە هەر شوێنێکی ترە. نە ئەبێ هەست بە مەسئولیەت و ژینگە پارێزی وەکو تەم لە منداڵیەوە ئەو کەسە تیا دروست ببێ. ئەو شەخەڵە زۆر ئاسایەتەوە، سەلەی شەخەڵە یەتوانی فڕێ بیتە ناوی پارێزگاری لە پاکوتەمیزی بکەیت. بۆیە لەم حەدیسەی پێغەمبەری خواوە سەڵ الله عەلەیهی وەسەلەم لە ئایەتەکەوە خوای گەورە فێرمان ئەکات ئیفساد نەکەین. فەساد دەرەوە نییە فەسادی ئەخلاقی و فەسادی ڕەوشت و هەر ئەمە، ئەوە جۆرەکە لە ئیفساد لە زەویا بڵاوە بێتەوە. بەشێکی تری ئیفساد و گەندەڵی و خراپە و خراپەکاری ئەوەیە ئینسان ژینگە نەپارێزێت. بەڵام بۆچی ئێمە بەهاران زۆر ئەمە باسەکەین؟ لەبەرەوە عادەتەن خەڵکی زۆر لە بەهارانە ئەڕواتە دەرەوە، سەیرانگا و شوێنەکان و دەرەوەی زۆر ئەبێ. بۆیە مەجبورین ئێمە باسێکی بکەین، بیری هەمومان بخەینەوە. ئەگەر منداڵ لە ماڵەوە فێر بکرێ، لە قوتابخانە فێر بکرێ، کەمتر پێویستی بەوە ئەبێ بەڕاستی لەم ساڵانە هەموو جارێک ئەمە بیری بخەیتەوە.